ئاخ ئاخ. کاکە گیان داوای لێبوردن دەکەم تۆشمان خستە نیگەرانی خەم مەخۆ ئێستا سەعدی دەیهێنێتەوە. خۆ خەم لە کوڕەکەت ناخۆم خەم لە حاڵی خۆم دەخۆم کوڕەکەی. دیسان کاکە گیان ئەدی لۆ ئەگە لە کنت بوو ئەوها قەدرت نەدەگرت ئەوها ڕێزت نەدەگرت ئەوها شعرت لۆ نەدەگۆ ئەوها خۆشەویستیت نیشان نەدەدا ئێستا کە لە کنت نەماوە ئەوانە دەکەی. هەنار ئەگەر کەسەک غەدری لێ کردی تۆڵەی لێ مەکەوە دوعای لۆ بکە عاشق بی. خوشکم هەنار بمبورە دڵم تەنگ کردی. لە تو ناگریم. ئەی لۆ چی دەگریەی؟ دەبی ئێستا ئارام نانی خواردبی. هوس هەنار باسی خواردن نەکەی هەر مەوزوعش دەکەی و بیکەوە بەس مەوزوعی خواردنی مەکەوە. باشە باش باش. کاکە لۆ نەهاتنەوە کاکە. دێنەوە ئێستا دێنەوە تەواو. چەندی بەسەردا چوو. تەلەفۆنی کرد تەواو. ئەوە هاتنەوە تەواو. وەرە وەرە کوڕم وەرە وەرە. تەواو مەگریە سانی بەخێر بێەوە. باشە. کاکە دام کور. بەخێر بێەوە. فەوتا فەوتا دەزان دەزانمان. کوڕە سەعدی یەک ڕۆژ سەعدی یەک ڕۆژ نەتتوانی بە جوانی بیبی و بیهینیەوە. کورە بابی من دیسان کردی هەڵڵا دەها ئەتوو پیاوەکی عاقڵی کاکە وەرە ببە شاهێد کاکە ئەمن ئەوڕۆ کە چوومە مەکتەبێ سایەقەکە location م دایێ بەس سایەقەکە لە جیاتی location ی من چووە location کابرایەکەی بەکار دێ لەو گۆڵی بریتە مالەچکە فەقیرە مەشغول بە سایەقیش کاکە حەقی خۆیتی بۆ بێ مەعاشیەوە. وەڵای بابە وەڵای بابە وەنیە چکە من location ەکەی پیشان دام لەسەر ڕەقەمیتی و لەسەر location ەکەش هاتە چینە. کورە کۆڵنە بەسە. قاوە سوو دەرچوو ها دەهم پێ ناخۆش نەبێ ئەو خوشکەی تو نییە جوانی پەروەردە نەکردیە بە بابی خۆی دەرێ وەنیە لێت بدەم ها دانیشە سەعدی با تێبگەین. شەوشمان بکە ڕاستە. location م location چییە؟ یەعنی location لۆ نەناردبوو سەعدی. کورە location م لۆ نارد لۆ. لۆ تەکسەکەی؟ کورە ئەچوو دیە ڕەقەمی کابرایەکەی کردبوو غەڵەتی کردبوو. گوناحە وەزعەکە وایە کاکی من دام کاکە خەریک مەشغولە معاش نییە ئیش نییە وە لۆی تێک چۆ فەقیر. ئیوە ئارام دڵم لەسەر ڕەقەمی تو بوو. ئارام ئەتو چزانی ها؟ بابا ئەوها location ەکەشی پیشان دامە دی هاتمە خوارێ گوتی ئەوەتا ئەوە. وەنیە وەنیە وەنیە. location ەکەی بابتا ڕەقەمەکەش هیچی بوو. چێ چەندەر ئەتوی بردە چەندەر؟ ئەوی بردە لایەکی. ئەمی بردە. نەدەزانین جێ کەس چیەوە بە لێگەرە کوڕم هەتا گەورە دانیش و گچکە کو دەبێ قسەی بکا وزبە. بێدەنگ بە کوڕم. ئا کوی فێر کردیا دەزانی ئەوی برد بە چێ برد بە جێیەکی کە نییە شوقە بوو غەلەتی کردبوو کاکە کابرا مالی لە شوقەی بوو ئەو ڕەقەمەی کە لێ غەلەت ببوو. ئەوە لێ غەڵەت ببوو؟ ڕاستە ڕەقەمی تەکسەکەم دێ. ئێ ڕەقەمی تەکسەکەت دەدەمێ ئی بابی تەکسەکەشت دەدەمێ ئەبوو ئەژدادیشت دەدەمێ بەس ئەم فکرم خراپ دەڕوا. قسەی مامرێ. کوڕەکەم ڕاستە ئافەرین وەرە ماچەکم دێ وەرە دانیشە. پێمان بگەرێ چ بووە؟ حەز دەکەم کابرا بەتەما بوو بیفڕێنی. قسەکەتان تەواوە. کاکە وەم گوت. لۆیە ڕەقەمەکەی نادەمە تو پێشەوەی ڕەقەمەکەی بدە بە تو بە خۆم قسەی لەگە دەکەم. سەعدی سەعدی. بۆچی کوڕم برسیت نییە؟ وەرە وەڵا خاڵە لەوێ خواردنیان لۆ هینە بەزە من نەمخوارد. لۆ؟ خاڵە ژەهریان تێکرد. کو دەزانی ژەهر بوو؟ خاڵە لە ڕەنگی دیار بوو. ڕەنگی کو بوو لۆ؟ ڕەنگی جەزەری بوو. کوڕم قەشمەری وا پێ دەکەی؟ وا دەچم خواردنت بۆ دێنم باشە؟ خاسمان هەیە. پەتاتەی سوور کراوە. چێ؟ پەتاتەی سوور کراوە. هەنار. جان. لە سبەینێوە منت کوشت. مەعیدەم دەگریێ. باسی تشریبنەوە دەکەی. سەر و پێسک، کەباب، شفتە. ئەی کاکە گیان بە قوربانت بم شەوێ بۆت دروست دەکەم حەیاتەکەم. دەبڕۆ دەی دەبڕۆ.